خالی شوالی لە پرسراوی محوری دووبز هاوڕێ لەگەڵ حەمەی حەمە سەعید ئەندامی سەرکردایەتی ئێشەتی نیشتیمانی کوردستان سەنگەرەکانی بەرگری هێزەکانی پێشمەرگەی لە سنووری قەزای دووبز و کەرکووک و دەوروبەری بەسەرکردەوە. لەو بەسەرکردنەوەیدا ڕۆڵی هێزەکانی پێشمەرگەیان لە پاراستنی بارودۆخی ئەمنی و سەروماڵی هاوڵاتیان بەرز نرخان. هێزەکانی پێشمەرگەش بەوپەڕی وەرەبەرزیەوە تەکید دەکەنەوە ئەرچی پاراستنی ناوچەکە لە ئەستوەی ئەوەندایە و سەرجەم هاوڵاتیان بێت جیاوازی لە هەڕەشەکانی تێرۆرستانی داعش دەپارێزن و بەرگری لە خاک و نیشتیمانی کوردستان دەکەن. خالی چوانی لێپرساوی محوری دووبز بەیاوەری حەمەی حەمە سەعید ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان سەنگەرەکانی بەرگری هێزەکانی پێشمەرگا لە سنووری قەزای دووبز بەسەر کردەوە. سەرەتای سەردانەکان خالی چوانی و حەمەی حەمە سەعید سەردانی گوندی مامەیان کرد و لەلایەن بەڕێوەبەری بنکەی پۆلیسی مامەوە پێشوازیان لێکرا و هەماهەنگی و هاوکاری نێوان هێزەکانی پێشمەرگە و پۆلیسیان لەو سنورە بەپێویست لە قەڵەمدا. هاوکات ڕۆڵی هێزەکانی پێشمەرگەیان لە پاراستنی بارودۆخی ئەمنی و گیان و ماڵی هاوڵاتیان بەرز نرخاند. ڕوونیشیان کردەوە هێزەکانی پێشمەرگا لە جەنگی دژی تێرۆریستانی داعش سەرکەوتنی باشی بەدەست هێناوە و لە پێشڕەویدایە. لە بەرامبەردا هێزەکانی پێشمەرگەش تاکیدیان کردەوە ئەرکی پاراستنی ناوچەکە لە ئەستۆی ئەوەندایە و سەرجەم هاوڵاتیان بێ جیاوازی لە ڕەشەکانی داعش دەپارێزن و بەرگری لە خاک و نیشتیمانی کوردستان دەکەن. بۆ ئەوەش هاوڵاتیانی سنوورەکەیان دونیا کردەوە لەوەی تێرۆریستان ناتوانن بە هیچ شێوەیەک لەو سنوورە دزە بکەن. ئێمە وەکو لیوای دوو دێرە لە سەنگەرەکانی بەرگریان ئەم سەنگەرانە کاتی خۆی جێش عراقی تیا وێساکارن دێرانە جێش عراقی نەماوە مە بۆ پاراستنی ئەمنی ناوچەکە هێزەکانمان لێرانەیە و بەرامبەر بە خەرابە ڕووتەین چەند کیلۆمەترێکی کەم هێزەکانمان لێکۆ دوورە وەزعەکە تۆزێک تایسەکەنە ئەم ناوچە ناوچەشی ئارامەشی چوهای بەخۆیەوە نەبینیوە. ئێمە وەکو پێشمەرگا پاراستنی ناوچەکە بەلامان و لەمو شتە گرنگ کرا بە کورد بە عەرەب بە تورکمان پاراستنی ئەوان پاراستنی کوردستانە. ئێمە هاتووینە بۆ ئەوەی ئەوان بپارێزین نەک هەرکورد. هەرچی دێرانە هەیە ئێمە وەکو پێویست دیفای ئەنێ بکەین و یان پارێزین. ناوچەکە ناوچەشی ئارام و تایسەکانی شێشەک لە ناوچەکەدا نەبووە. تاکو ئێستا لێرانە تەبان یەک دوو جار شەڕ بووە، بەڵام شەڕەکە ئەوتۆ نەبووە، بە هاوان و بیکێسی ئەوانە بووە و ئینشاڵا سەرکەوتوو دەبین بەسەریاندا. پشتیوان بەخوا و هیمەتی فێژمەرکان. لە وێستگەیەکی دیکەی سەردانەکەیاندا خالی چوانی لە پرسیاری محوری دووبز هێزەکانی پێشمەرگە و حەمەی حەمە سەعید هێزەکانی پێشمەرگەیان لە محوری کەرکووک و دەوروبەری بەسەر کردەوە لەلایەن وەستا ڕەسوڵ لە پرسیاری محوەرەکەوە پێشوازیان لێکراو. ئاماژەیان بە وەرەبەرزی هێزەکانی پێشمەرگا لە بەرەنگاربوونەوەی تێرۆستانی داعش کرد کە هەمیشە لە ئامادەباشی تەواودان بۆ هەلپەرامارێکی داعش لە سنوورەکە. لە سنووری قەزای داقوق بەهۆی هەڕەشەی